بەڵێ سڵاوی خی گەورتان لێبێت ئەمڕۆ ئێمە لە دەربەندی ڕانیان لە سنووری ئیداری ڕاپەڕین دوای ئەوەی کە ئەم ساڵ ڕێژەیەکی زۆر باران باری سوپاس بەخوای گەورە ئاستی ئاوەکەی بە ڕژەیەکی زۆر بەرچاو بەرز بۆتەوە کە جێگەی دڵخۆشی هەم جوتیاران و هەمیش هاوڵاتیانی سنوورەکەیە کا ساڵی پار نزیک بوو لە وشک بوون ڕژەیەکی زۆر ئاوەکەی کەمی کردبوو ئەمە دیمەنەکان هاوکارم پیشانتان دەدا کە بە ڕێژەیەکی بەرچاو ئاوەکەی بەرز بۆتەوە بەهۆی ڕێژەی زۆری بارانبارینی ئەم ساڵ دیارە بەپێی پێشبینەکانی کشتتوکاڵی ڕاپەڕین ڕێژەی بارێنبارینی ئەم ساڵ ئاستێکی زۆری بەرزی تۆماری کردووە کە بەراورد بە ساڵی پار 4 ئەوەندە بۆ 5 ئەوەندەی ساڵی پار زیاتر باران باریوە کە ڕێژەی بارانبارین لەم ساڵدا 700 ملیم باران باریوە تاوەکو ئێستا ساڵی پار تاکو ئێستا تا ئەم بەروارە تەنیا 157 ملیم باران باری بوو واتە ئەم ساڵ 549 ملیم زیاتر باران باریوە تاوەکو ئێستا چاوەڕێ دەکرێت ئەم ساڵ ڕێژەی بارانبارینی زیاتریش هەرێمی کوردستان و ناوچەکە بگرێتەوە من دەمەوێت باسی ئەوە بکەم کە دەربەندی ڕانیە شوێنێکی گەشتیاریە هاوکارم دیمەنەکانتان بۆ بگوازێتەوە دیمەنێکی سەرنجڕاکێشی سروشتی جوانی هەیە بەڵام لەگەڵ ئەوەشدا بەیاخی پێویستی پێنەدراوە دیارە هاوڵاتیان نیگەران لەوە گلەیەوە دەکەن کە خزمەتگوزاری پێویستی نییە ناوچەکە دەتوانین بڵێم هیچ خزمەتگوزاریشی بۆ نەکراوە جگە لەوەی کە ئەم پردەی بۆ کراوە سەرجەمی شوێنەکە سروشتیە و خۆرسکە ئەگەر بێت و ئەم شوێنە خزمەتگوزاری پێویستی بۆ بکرێت و بەیاخی پێ بدرێت دەبێتە شوێنێکی گەشتیاری گرنگ کە هاوڵاتیان نەوەکو لە هەرێمی کوردستان لە دەرەوەی هەرێمی کوردستانیش ڕووی تێدەکەن بەتایبەت ڕۆژانی هەینی قەرباڵغێکی زۆری پێوە دیارە بەڵام لەگەڵ ئەوەشدا وەکو پێشتر باسم کرد هاوڵاتیان نیگەرانی لەوەی کە خزمەتگوزاری پێویستی بۆ نەکراوە ئەوەی دەبینێت تەنیا دیمەنە سروشتیەکان و خۆرسکەکانە هیچی تری لێ بەدی ناکرێت بەڵێ دەمەوێت باسی ئەوەش بکەم کە پردەکۆنەکەی دەربەندی ڕانیە مەترسی ڕوخانی لەسەر لە چەند پایەکیەوە بە تەواوەتی مەترسی دارمانی هەیە کە لە ژێرەکەی بە تەواوەتی بنکۆڵ بووە کە لە دیمەنەکاندا دەردەکەوێت ئێوە دەیبینن کە مەترسی دارمانی هەیە پێویستە نۆژەم بکرێتەوە یانەوە تا بە تەواوەتی بژیرێت و هاوڵاتیان هاتشوی پیدا نەکەن لێستادا کە ئەم پردا تازەیە دروست کراوە هاوڵاتیان کەمتر هاتشوی بەسەردا دەکەن بەڵام لەلایەن بەشێک لە هاوڵاتیانی ترەوە هەم بە پیادا هەمیش بە ئۆتۆمبیل جارجارە بەکاردەهێنرێت و هاتشوی پێدا دەکرێت بۆیە پێویستە خەمی جدی لێ بخورێت تاوەکو کارەساتێکی سروشتی لێ نەکەوتۆتەوە بەڵێ ئەمە زانیارەکان بوو لە سنووری دەربەندی ڕانیە لە سنووری ئیدارەی ڕاپەڕین کە بە ئێوەم ڕاگەیاند هیواخوازیم لە باوەیەکی نزیکدا گرنگی زیاتر بەم شوێنە بدرێت کە شوێنێکی گرنگی و استراتیژی و خۆرسکە بەتایبەتی لە ڕووی گەشتیاریەوە دەتوانێت سوودێکی زۆری لێ ببیندرێت.